سڵاوتان لێبێت، ئەم کاتەتان باش، ئاکۆ بیبانیم، خۆشحاڵم لە بەرنامەیەکی دیکەی شانۆی مۆندیال لەگەڵ ئێوەی ئەزیز و خۆشەویست بە یەکتر شاد دەبینەوە. ئەمڕۆش باس لە یارییەکی زۆر زۆر بەهێز دەکەین، دوو یاری کە یاریەکەی کەنەدا و یاریەکەی کەنەدا و مەغرب و فەڕەنسا و پاراگوای 8 ئێوارە بە 12ی شەو، دوو یاری زۆر بەهێز و دوێنێ شەوش کۆمەڵێ یاری بەهێزمان بینی کە لە سەرویەمویانەوە بردنەوەکەی ئەرجەنتین لە کاپ ڤێردی. بەر لەوەی ئێمە بەرنامەکەمان دەست پێ بکەین، بێگومان تیروپشک بۆ ئەو بەڕێزانە دەکەین کە سپۆنسەری بەرنامەکەی ئێمە ئایستارە و هەموو ڕۆژێک ئایستار ئامێرێکی بە دیاری داناوە بۆ ئێوە بۆی کە پێشبینی ڕاست بکەن. بێگومان بۆ یاریەکەی پورتوگال و کرواتیا بوو، نزیکەی 15 کەس لە social media وە کۆمێنتەکانیان پێشبینیەکانیان ڕاست بووە، دوو بەڕێزش لە ڕێگای پەیوەندی تەلەفۆنیەوە، بۆیە ئەمە تەواوی ئەو ناوانەیە کە پێشبینیان بۆ یاریەکەی پرتوگال ڕاست کرد و ئێستاش یەکێکیان هەڵەبژێرین بزانین کامیان دەبنە خاوەن خەڵاتی ئەم جارەی ئایستارەکەیە کە دەتوانێت بەبێ ئەوەی هیچ پێویستی بە ئینتەرنێت بێت دەتوانێت بینەری یاریەکانی مۆندیال بێت، ئەو کەسەی کە بووە خاوەن خەڵات لە بەڕێزانی جەماعەتی کۆمێنتە. کامێرەی چەپ، ئەمە کامێرەی چەپ، پشوو قادر، پشوو قادر پێشبینەکەی ڕاست بووە، هیوادارین پەیوەندیمان پێوە بکات. پشوو قادر پێشبینەکەی ڕاست بووە، هیوادارین پەیوەندیمان پێوە بکات بۆی دیارەکە بگەێنینە دەستیان و ئێستاش دەتوانن لە ڕێگای و ژمارە تەلەفۆنانەی کە لەسەر شاشەکە دەرەکەوێت پەیوەندیمان پێوە بکەن و پێشبینی خۆتان بۆ یاریە بەهێزەکەی هەڵبژاردەی فەڕەنسا و پارەگوای بخەنە ڕوو کە بێگومان یەکێکە لە یاریە بەهێز و سەرنجڕاکێشەکان لە جامی جیهانی. ئێستا هەڵبژاردەی فەڕەنسا تموحی ئەوەیە بپەڕێتەوە بۆ قۆناغی هەشت، ئەیەوێت زیاتر لە نازناوەکە نزیک بێتەوە. بێگومان هەڵبژاردەی فەڕەنسا یەکێکە لەو هەڵبژاردانەی کە زۆرترین ئەستێرەی هەیە، خاوەن ئەستێرەی گەورەی تۆپی پێیە، خاوەن کیلیان مپاپێ و ئۆلیسێیە، لە باڵەکانەوە عوسمان دێمبڵێی هەیە، دوێی هەیە، چوزانم لە ناوەندی یاریگاوە ڕابۆتی هەیە، لە هێڵی بەرگرییە ئیتر سالیبا و نازانم کێ و کێ، هەموو ئەم یاریزانانە وایان کردووە هەڵبژاردەی فەڕەنسا زۆر بە بەهێزی دەربکەوێت و تاکە هەڵبژاردەیە کە تاکو ئێستا سیمای پاڵەوانبوون لەم هەڵبژاردەیە دەبینرێت. هەڵبژاردەیەکە تەکتیکییە، هەڵبژاردەیەکە پڕ ئەستێرەیە، بەڵێ هەڵبژاردەیەکە یاریزانی زۆر زۆر باشی هەیە کە ئەمانە هەمووی وای کردووە هەڵبژاردەی فەڕەنسا تۆقێنەر دەربکەوێت. بۆیە ئەمشەوە فەڕەنسا لەگەڵ چ یاریەکە؟ بێشک لەگەڵ هەڵبژاردەی پاراگوای یاریەکە. پاراگوای نمونەی قوتابخانەی ئەمریکای باشوورە. ئەم دوو قوتابخانەیە زۆر جیاوازن. قوتابخانەیەک کە فەڕەنسا ڕابەرایەتی دەکات ئەوروپایە، قوتابخانەیەک کە ئەمریکای باشوور سەرکردایەتی دەکات پاراگوایە. بێگومان شەڕی دەستەویەخە ئێستا لە نێوان دوو کیشوەرە، کیشوەری ئەمریکای باشوور و کیشوەری ئەوروپا. ئەو هەڵبژاردانەی لە ئەوروپا کە بە بەهێزی دەرکەوتن و تموحیان هەیە کە نازناوی مۆندیال ببەنەوە، ئەوانیش هەڵبژاردەکانی بێ شک فەڕەنسا یەکەمین هەڵبژاردەیە کە پاڵێوراو دەبێت بۆ بردنەوەی نازناو، دواتر هەڵبژاردەی پورتوگال و هەڵبژاردەی ئیسپانیا. ئەم هەڵبژاردانە چاوەڕوانی گەورەیان لێکرێت، بێگومان لە ئەمریکای باشوورش بەڕازیل هەیە، ئەرجەنتین هەیە، پارەگوای هەیە، کۆڵۆمبیا هەیە، ئەم هەڵبژاردانەش دەیانەوێت شەڕ بکەن و کەنەدا هەیە، ئەمریکا خودی خۆی هەیە، مەکسیک هەیە، بۆیە ئاسان نییە ئەم مۆندیالە یەکلایی بکرێتەوە، بەڵام ئەوەی کە لە قوتابخانەی ئەوروپاوە یەکێکە لە پاڵێوراوە زۆر گەورەکان فەڕەنسایە، ئەگینا هەڵبژاردەکانی ئەمریکای باشوور بێ قسوورن، هەڵبژاردەی زۆر بەهێزی تیایە و لە ئەمریکاش خودی ئەمریکا، کەنەدا، مەکسیک هەرسێ وڵاتە میواندارەکە تا ئێستا ماون، نازانین لەم قۆناغەوە لە قۆناغی شانزەوە ئیدی ماڵئاوایی دەکەن یان نا. کەنەدا سەعات 8 لەگەڵ مەغرب یاریەکە. مەغرب یەکێکە لە تیپە بەهێزەکان. بەڕاستی هەڵبژاردەی مەغریب هەڵبژاردەیەکی زۆر زۆر بەهێزە کە ئێستا تۆقێنەر دەرەکەوێت. بەر لەوەی لەسەر مەغریب قسە بکەین با پەیوەندیە تەلەفۆنیە وەریگرین. کاک ئاکۆ سڵاوت لێبێ. سڵاو لە تۆش بێ برام، باشی؟ چۆنی کاک ئاکۆ باشی؟ سەلامەت بی یاخوا، تۆ باشی برام؟ دەنگ و باس چۆنە؟ ئەسم زۆر سوپاس. مەمنونم. کاک ئاکۆ ئەمشەو فەرەنسا و پاراگوای یاریەکەن، بۆ چوونت لەسەر یاریەکە چییە؟ ئەی بەڕای من لەوانەیە فەڕەنسا بیباتەوە هەرچەنە پاڕگوایش بەقوەتە. باشە پێشبینی تۆ بۆ یاریەکە چەند بە چەنە بێ؟ وای 2-1. 2-1 بۆ فەڕەنسا؟ بەڵێ. باشە کلیان مپاپێ کەوتووەتە دوای مێسی گۆڵەکە گۆڵەکە ئەیەوێ بێتە هەداف کاس عالەم ئەیەوێ بێتە هەداف کاس عالەم کلیان مێسی ئەیەوێت بێتە هەدافی تاریخی کاس عالەم کلیانش هەر بەدواوێتی ئەمە تا کوێ ئەڕوا؟ وای منافەسەکەیان زۆر بەقوەتە یانی هەر بەڕای من لە یەک ئاستیشانە یانی ناتوانی بڵێی کامیان لە کامیان باشترە. ئەها ئیسە منافەسەکە لە ڕۆناڵدۆ و مێسیەوە گوازراوەتەوە بۆ مێسی و مپاپێ. ئارە وەڵا. باشە گیان سوپاس بۆ پەیوەندیەکەت. دەست خۆش کاک ئاکۆ. ئەگەر پەیوەندی تر هەیە با وەریگرین. باشە تا پەیوەندی تر ئامادە بێت لە ڕێگا و ژمارە تەلەفۆنانەی کە لەسەر شاشەکە دەرەکەوێت پێشبینی بکەن و پەیوەندیمان پێوە بکەن تاکو لەسەر یاریەکانی ئەم شەو قسە بکەین. وەکو باسمان کرا بژاردەی مەغرب بەم سێ و چوار یاریی کە ئەنجامی داوە بەڕاستی سەرنجی هەموو جیهانی بەلای خۆیدا ڕاکێشاوە. هەڵبژاردەیەکە کە شایستەی ئەوەیە بە چاوی ڕێزەوە لێی بڕوانیت. ئەم هەڵبژاردەیە یەکێکە لە تۆقێنەرترین هەڵبژاردەکان، یارییەکی جەماعی ئەکەن، یارییەکی خێرا ئەکەن، یانی ئەوەی کە ئێستا باس لە هەڵبژاردەی مەغریب بکات دەڵێ هەڵبژاردەی مەغریب ئەسپی ڕەشی پاڵەوانێتیەکەیە، ئەسپی ڕەشی پاڵەوانێتی نییە، بەڵکو هەڵبژاردەی مەغرب یەکێکە لە پاڵێوراوەکان لەوە دەرچووە کە پێی بوترێ ئەسپی ڕەش. پەیوەندیە تر وەرەگرین. خاتوو ژوان. خاتوو ژوان. ژوان خان سڵاوت لێ بێم کاتت باش. سڵاوە کوردان باشی تۆ؟ تۆ چۆنی ژوان خان ئەحواڵت؟ زۆر سپاس بە قوربان بژیت. تەندروستیت چۆنە؟ زۆر سپاس تۆ باشی؟ وەڵا من باشم تۆ باشی؟ زۆر سپاس بە قوربان بژیت. لەگەڵ پێشبینەکانا چۆنی؟ تۆ هاوڕێی بەرنامەی هەموو بەرنامەکان پەیوەندیەکەی بزانم پێشبینەکانە ڕاست دەرەچن هەڵە دەرەچن؟ وەڵایی ئاکۆ گیان پێشبینیەکەم ڕاست دەرچوو بەڵام. ئێ. ئەم پێشبینیەش نازانم بۆ یاریەکەی ئەمشەو شەڵا ڕاست دەبێ. باشە ئەمشەو فەڕەنسا یاریەکات لەگەڵ پارەگوای بۆچونت چیە لەسەر یاریەکە؟ وەڵایی شەڵا یاریەکی پڕ چێژ ئەبێ و فەڕەنساش ئەیباتەوە 3-1. 3-1 بۆ هەڵبژاردەی فەڕەنسا. بەڵێ. باشە مپاپێ گۆڵەکە ئەمشەو؟ ئیشاڵڵا. چەند گۆڵ؟ دوان. چەند؟ دوان. ئێ یانی هەدافەکە لە میسی وەرەگرێ؟ بەڵێ. باشە گیان ئەگەر هیچ نەمابێ؟ دەستت خۆش بێ بەقوربان سەرکەوتوو سپاس بۆ تۆ سپاس بۆ ژوان خان. ڕێباز ڕێباز ئەم کاتەت باش؟ ئەم کاتەی تۆش باش باشی بەڕێزم. چۆنی کاکە ڕێباز گیان ئەحواڵت چۆنە؟ قوربانی چاوت بم. تەندروستیت چۆنە کاکە ڕێباز گیان؟ سەلامەت بی. وەڵایی گلەیەکمان هەیە ئەوە بۆ ئەو کوڕەتان بۆ نەهاوردەوە بۆ بەرنامەکە عەلی شیکەرەوەیەکی زۆر باشە بەڕاستی بەرنامەکەتان زۆر جوان بوو. کاک عەلی یەکێکە لەو شیکەرەوانەی کە ئێستا ئێمە ئیعتیمادمان لەسەرێتی، گەنجێکە خاوەن بڕوانامەی وەرزشیە و یاریزان بووە و ئێستا ئەم ئەم بەرنامەیە پێم وابێ چەند ڕۆژێ پێش ئێستا نەشتەرگەری کردبوو عەلی، بۆیە ئیسراحەتێکمان داوە پێی پشووی وەرگرتووە، بەرنامەکانی داهاتوو لەگەڵمان بەردەوامە بێ ئەکید. بەڕاستی زۆر موعجبی بووین یەعنی قسەکانی زۆر لە جێی خۆی بوو هیوادارم بانگوشی بکەنەوە ان شاء اللە. وەڵا شایستەی ئەوەیە چونکە بە شێوازێکی جوان شیکردنەوەش بۆ یاریەکان ئەکا. بەڵێ بەڵێ جان. کاک ڕێباز لە کوێوە پەیوەندی ئەکەی؟ من لە کەرکوکەوە. لە تەپەوە ها؟ لە تەپەوە ئەرە وەڵا نێزک عەلیم بەس ناچمە تەک عەلی زۆر ژاوە وتم ژاوە. وتم مادام باس عەلیە کاوە جمهور عەلیە لە تەپەیە. ئەلێ حەزەکەم شوێنی چێنەر بگرمەوە نازانم ئیتر چی ئەڵێی تۆش لەو بارەیەوە. کاک عەلی یەکێکە لە شیکەرەوەکان دڵنیام لە داهاتوو سوودی زۆری لێ وەرەگیرێ. ان شاء اللە ان شاء اللە برای بەڕێزی. چاوەکەم کاک ڕێباز ئەمشەو فەڕەنسا یاریەیە لەگە پارەگوای. بەڵێ. بۆچوونت چیە لەسەر یاریەکە؟ وەڵایی پێم ناخۆشە فەڕەنسا بیباتەوە بەس یاریچیەکانی زۆر زۆر باشن. ئێ. من بە تەوقعاتی من 2-1 بۆ فەڕەنسا. 2-1 بۆ فەڕەنسا. تو جمهور ئەرجەنتینی وایە؟ ئارە وەڵا جمهور ئەرجەنتین و لەگەڵ بەرشلۆنەشم. ئەها ئەمشەو پێت خۆشە کلیان مپاپێ هیچ نەکا؟ گۆڵ نەکات. ئارە وەڵا. ئەتەوێ گۆچ بێ لە ناو ساحەیا؟ بەڵێ بەڵێ بە تەئکید ئارە وەڵا. دوێنێ لە سۆشیال ئەها چۆن کاک هیوا؟ ئەها ڕاستەکە کاک هیوا ئەڵێ گەر بەیانی کلیان مپاپێ گۆڵ دووسێ گۆڵی کرد بۆ بەرنامەکە تەلەفۆن ئەکەیتەوە؟ ئەرەوەڵا تەلەفۆنەکەم و قسەشت لەگەڵ ئەکەم. دەی ڕۆحەکەم. تەئکیدم ئەمشەو گۆڵ ناکاتەوە چونکە ئەو بەرامبەرەکانی هیچ نەبووە کەوا لە بەرامبەر عێراق یاری کردووە کورە نا بەرامبەر. نا نا ڕەحمەتت لێ بێ بوەستە بوەستە یەک دەقە ئیسە ئیسە ئێمە قسە بکەین با هێرش نەکردم. ئیسە ئیسە قەرزارە بیتەوە مێسی گۆڵی لە کوێ کردووە؟ ئێ ڕاست دەکەی قسەکەت لە جوانە. جەزایر ئێ لە بەس کاپڤێردی لە کوێ؟ ئەی کاس بەڵێ. عالەمی پێشوو نەتبینی کلیان مپاپێ سێ گۆڵی لە ئەرجەنتین کرد؟ بایە ڕاست دەکەی قسەکەت جوانە. دەی سپاس بۆ تۆ بەقوربان. بەقوربانی تۆ بم کاکە گیان چاوەکەم زۆر سپاس. سپاس بۆ تۆ. بێگومان ئەم ئەم شەڕەی کە ئێستا لە نێوان میسی و کلیان مپاپێیا ڕوویداوە لەم مۆندیالە بەڕاستی هەمووان چاوەڕوانمان نەکرد ئەم دوو یاریزانە ئاستی بەرز پێشکەش بکات بەڵام هیچ کەسێک تەوەقعی ئەوەی ناکرێ ململانێیە بەم جۆرە هەر لە سەرەتاوە لە یەکەم یاریەوە درێژەی هەبێ تاکو ئەم دوو هەڵبژاردەیە لە مۆندیال بن دڵنیام ئاوا منافەسەکە گەرمتر دەبێت، بەهێزترە بێت و بەچێژترە بێت، لەبەرئەوەی کلیان مپاپێ و لیۆنێل مێسی ئێستا لەگەڵ هەڵبژاردەکانیان هەموو شتێک ئەکەن. بەڕاستی مێسی بە 39 ساڵەوە ئەوەی ئەیکا لەگەڵ هەڵبژاردەی ئەرجەنتین موعجیزەیە. ئەوەی لەگەڵ ئەرجەنتینا ئەیکا یاریزانێکی 39 ساڵ بتوانێت ئەو ئەنجام بدا ئەمە نەکردە بووە، لە ڕابردوودا زۆر بە کەمی ئەمە کراوە. مێسی ئێستا 39 ساڵ تەمەنێتی 120 دەقیقە یاریەکا زۆر زۆرە. کریستیانۆ ڕۆناڵدۆ 41 ساڵ 42 ساڵ تەمەنێتی 120 دەقە 90 دەقیقە بە شێوەی سەرەکی یاریەکا ئەمانە تەنها لەم مۆندیالە دەبێنینتەوە دڵنیام لە مۆندیالی داهاتوودا بەخوا نە میسیە بینن نە کریستیانۆ ڕۆناڵدۆ نە لۆکا مۆدرێچ هەموو ئەم یاریزانانە بای بایەکەن بۆیە چێژیان لێ وەربگرن. بەڵێ ئارام باوەرگرین لە سلێمانی. کاک ئارام. کاک ئارام چۆنی؟ تۆ چۆنی بەڕێز گیان باشی؟ دەنگ و باس چۆنە کاک ئارام؟ جەنابت باشی بژی زۆر سوپاس. وەڵا من باشم تۆ باشی؟ هەمیشە باش بیت. یاخوا سەلامەت بی هاندەری کێی کاکە ئارام؟ سڵاو ڕێزم هەیە بۆ تۆ و بۆ ستافەکەت و بۆ هەموو کەرکوک. هەمووان سڵاو ڕێزیان هەیە بۆ تۆی ئەزیز. بەرچاوم. کاک ئارام هاندەری کوێی؟ گیان من هاندەری ئەرجەنتینم. هاندەری ئەرجەنتینی ئەمشەو دڵە لە دەستا بوو ئەزانم. ئەرێ وەڵا ئەمشەو وەزعەکە یاریەکە قورس بوو. باشە ئەرجەنتین ئەمشەو بکرایەتە دەرەوە دۆختان چۆنە بوو؟ وەڵا ئیتر خۆ وەرزشە ئیتر هەر وەک وەک ساڵانی پێشوو چۆنە بوو هەر وا بوو. یانی ئاساییە بوو بەلاتەوە؟ ئیتر خۆ وەرزش ئەبێ هەموو شتێک ئینسان هەر جا هەمووان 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 ئەو ڕۆحە ئا هەموومان ئەو ڕۆحە وەرزشیە گەورە جوانەمان هەبوایە ئاوا تەعاملمان بکردایە یاریمان بە 90 دەقیقە ببینیایە ئێستا حاڵمان بەم ڕۆژە گەشت بەڕاستی تۆپی پێ کاک ئارام من لەگەڵ ئەوەیام تۆپی پێ ئەبێ لە چوارچێوەی یاریگایە قسەی تیا بکەی کاتێ فیکەی داوەر کۆتایی هات دەبێ لەسەر تۆپی پێ واز بێنی. باشە ئەمشەو فەرەنسا و پارەگوای یاری هەیە بۆچونی تۆ چییە؟ وەڵا بۆچوونی من فەڕەنسا سەرەکەوێت بە دوو گۆڵ پاراگوای بە گۆڵێک یانی 1-2 فەڕەنسا سەرەکەوێت. دەستەکانت خۆش بێت سوپاس بۆ پەیوەندیەکەت. سوپاس بۆ ئێوە سڵاو ڕێزم هەیە بۆ خۆتان و سڵاو و ڕێز ستاف بۆ و تۆی هەموو ئەزیز بۆ بینەرانتان. بۆ تەواوی بینەرەکانمان لە ڕێگای ژمارە تەلەفۆنەکانەوە پەیوەندی بکەن و پێشبینەکانتان لەسەر یاریەکەی فەرەنسا و پارەگوای بڵێن بێگومان ئێمەش خەڵاتێکی ئایستار دەکەینە دیاری بۆ ئەو بەڕێزانەی کە پێشبینی ڕاست دەکەن و دەربارەی یاریەکان قسە و بۆچوونی تایبەتی خۆیان هەیە. وەکو باسمان کرد ئەم مۆندیالە کۆتا مۆندیالە کە مێسی و مپاپێ، مپاپێ نا مپاپێ زۆری ماوە، مێسی ڕۆناڵدۆ دەبینین و لۆکا مۆدرێجشمان بینی کۆتایی پێهات. بەڕاستی ئەم جیلە یادگاری زۆر گەورەمان لەگەڵ ئەم یاریزانانەیا هەبوو. ئەم یاریزانانە نزیکەی 20 ساڵە لەنێو لاکێشەی سەوزدا ڕائەکەن، نزیکەی 20 ساڵە چێژەبەخشن بە تۆپی پێ، 20 ساڵە سەرکردایەتی وڵاتەکانیان دەکەن، بۆیە بۆ وەرزشکاران و شەیدایانی وەرزشی ڕەنگە زۆر قورس بێ لە مۆندیالەکانی داهاتوو ئەم یاریزان و ئەفسانانە نەبینێتەوە کە ئەمانە چێژیان بەخشیبوو بە تۆپی پێ. بەهۆی کریستیانۆ ڕۆناڵدۆیە خەڵکی سەعات دووی بەیانی سێی بەیانی هەڵەسێ سەی یاریەکانی پورتوگالەکە. بەهۆی لیۆنێل مێسیە خەڵک تا چواری بەیانی دانیشێ بە دیاری یاریەکانی ئەرجەنتینەوە. بەهۆی لۆکا مۆدرێچە کرواتیامان خۆشەوێ. بەهۆی ئێرلینگ هالاندە ئێمە حەز بە یاریەکانی نەرویجەکەین. بەهۆی ڤینیسیۆس جۆنیۆرە ئێمە هەڵبژاردەی بەڕازیلمان خۆشەوێ. چوزانم بەهۆی ئەم یاریزانانەیە کە تۆپی پێ چێژی زیاترە و جوانیەکانی تۆپی پێ هەمووانی گرتۆتەوە بۆیە. ئەم یاریزانانە کاتێک لە نێو یاریگان دەبێ چێژیان لێ وەربگیرێت. دەبێ هاندەرانش هۆشیاریان زۆر لەوە زیاتر بێ. شەیدایانی وەرزشی دەبێ چێژ لە یاریەکان ببینن وەک وتمان لە چوارچێوەی 90 دەقیقەی یاریەکەیا، لە چوارچێوەی کە فیکەی داوەر کۆتایی هات ئیدی گفتوگۆ و مناقەشاتی یاری کۆتایی پێ بێ. پێویست ناکا بە خوای گەورە ئێمە بێین دڵی هاوڕێیەکی خۆمان بڕەنجێنین. دڵی ڕەفیقەکەت ئەڕەنجێنی لەبەر چی؟ لەبەرئەوەی ڕۆناڵدۆ گۆڵی نەکردووە؟ لەبەرئەوەی مێسی گۆڵی کردووە؟ دێی سوکایەتی بە هاوڕێکەت ئەکەی کە مێسی خۆشەوێ یاخود کریستیانۆی خۆشەوێ؟ نا. با تۆپی پێ بەو جۆرە بێت کە ئێمە چێژی لێ وەردەگرین نەک بەو جۆرە بێت کە کێشە و ململانێ بکاتە نێوان تاک بە تاکمانەوە. خۆ قسەیەکی زۆر زۆر جوان هەیە دەربارەی تۆپی پێ، دەربارەی وەرزش، دەڵێ گەر سیاسەت جیامان بکاتەوە، ئەوە وەرزش کۆمانەکاتەوە. وەرزش پەیامی ئاشتی، پێکەوەژیان، لێبوردەییە. پەیامی خۆشەویستییە، پەیامی ئەوەیە کە ڕێز لە یەکتر بگرن. باس یاریەکەی کەنەدامان کرد، کەنەدا و مەغرب کە ئەمشەو یاریەکی بەهێز ئەنجامەدەن. و کەنەدا یەکێکە لە ڕێکخەرەکانی پاڵەوانێتی مۆندیال و ئەم جامی جیهانییە بێشک لە سێ وڵات ئەنجامەدرێ کە وڵاتەکانی کەنەدا و ئەمریکا مەکسیکە. ئەوەی ئامارێکی زۆر سەرەنجڕاکێشە ئەوەیە کە هەڵبژاردەی مەکسیک تەنها هەڵبژاردەیە کە تاکو ئێستا لەو چوار یاری ئەنجامی داوە ئەوا هیچ گۆڵێکی لەسەر تۆمار نەکراوە کە ئەمە ئامارێکە تایبەتە بە هەڵبژاردەی مەکسیک و ئامارێکی دیکەشمان هەیە ئامارێکی دیکەشمان هەیە کە ئاماری پەنەمایە. پەنەماش یەکێکە لەو هەڵبژاردانەی کە ئامارێکی باشی هەیە، وەڵا زۆر خراپ، باشی چی؟ کە هیچ گۆڵێکی لە مۆندیالا تۆمار نەکردووە، تەنها هەڵبژاردەیە. پەیوەندیمان هەیە. کاک ڕەزوان؟ بەڵێ. خاتوو ڕەزوان لەو کاک ڕەزوان کامەی؟ ڕەزوان؟ سەرچاوم. ڕەزوان چۆنی؟ باشی. ئەحواڵت چۆنە؟ باشم. تەمەنت چەند ساڵە؟ دوانزە. دوانزە ساڵی. جمهور کێی؟ ئەرجەنتین. ئەرجەنتین. دوێنێ شەو سەی یاریەکەت کرد؟ نا. ئەی گۆڵەکانت بینی؟ بەڵێ. میسی چۆن بوو؟ باش بوو. باش بوو. بابا گۆڵەکانی بینیوە. یاریەکەی نەبینیوە گۆڵەکانی بینیوە. ئەم شەو فەڕەنسا یاریەکە چەند بە چەنە بێ؟ 3-2. 3-2 بۆ فەڕەنسا؟ بەڵێ. باشە بە قوربان دەست خۆش بێ. خۆشی. سپاس بۆ کاک ڕەزوان کە پێی وایە هەرچەندە تەمەنی تەنها دوانزە ساڵە بەڵام ئێستا جوانەکانی تۆپی پێ گەر باسی بکەین تەواو نابێت. یەکێکی دیکە لە جوانەکانی تۆپی پێ ئەوەیە منداڵێکی دە ساڵ، دوانزە ساڵان دەتوانێت سەیری یاریەکان بکات و چێژی لێ وەربگرێت و گەنجێک و کاسبکارێک و بە تەمەنێک، چونکە ئێمە زۆر دەیبینین کەسانێک هەن کە تەمەنیان لە سەرووی 60 ساڵ و 70 ساڵە دائەنیشن بە دیار جامی جیهانیەوە لەبەرئەوەی پێیان وایە جامی جیهانی چوار ساڵ جارێ ئەنجام ئەدرێ و لەو چوار ساڵ جارەدا کە مێژوویە شتی گەورە دروست دەبێ و یاریزانی گەورە زۆرجار لە مۆندیالا دروست دەبێت و ڕووداوی سەرنجڕاکێش دروست دەبێت بۆیە ئەمانە وای کردووە کە جامی جیهانی هەمیشە ئەگەر لە هەر وڵاتێک ئەنجام بدرێت لە هەر شوێنێکی دنیاە بێت ئەوە خەڵکێکی زۆر چێژی لێوەربگرێت. با کاک خەلیل وەرگرین. کاک خەلیل سڵاوت لێبێ. سڵاو لێوە. کاک خەلیل چۆنی؟ باشی قوربان ئەحواڵت؟ دەنگ و باس چۆنە؟ زۆر سوپاس دەکەم. خزمانی کەلار چۆنن؟ وەڵای ئەوسا خۆش بوو ئەوسا بابە گوڕگوڕ هات بۆ کەلار یاریەکە زۆر خۆش بوو بەڵام ئیستا بۆنێ زرهۆ بڕیا. ئێستا چی بڕیاوە؟ ئەو وەلێ ئەم زروفە ئێستا پەیوەندی کەلار و کەرکوک بڕیاوە. ئایا بۆ بۆ بڕیاوە؟ ئەی ڕێگاکە چاک نەکراوە؟ حوجرە نەهات ئێمە ئەهاتین. کاک خەلیل ڕێگاکە ئێستا بڕیاوە چاک نەکراوە؟ وەڵا ڕێگاکە خەریکە خاسەکەن ئیشەڵا. دەی دەی ئیشەڵا چاکیەکەن کاکە زوو زوو وەرن سەرمان لێدەن برا. کاک خەلیل ئەم شەو فەڕەنسا یاری هەیە لەگەڵ پارەگوای بۆچوونت چییە؟ وەڵایی ئیشاڵڵا پشت بە خوای گەورە لەبەر خاتر لەتین فەرەنسا دۆڕێت. چەند بە چەند؟ وەڵای تر بە جەزاکە دۆڕێ بە پەرستگار. ئێ خۆ یاریەکە چەند بە چەنە بێ؟ وەڵا یاریەکە بە تەوەقع من 0-0 دەرەچێ. باشە ئەوە زانیمان بە پەنارتیات فەرەنسا دەرەچێ بەس یاریەکە لە کاتی یاساییا چەند بە چەند؟ 0-0. 0-0 یانی ئێوە وەک ئەرجەنتین ئەوەنە لە فەرەنسا ترساون؟ لێی ناچی زیرەکە پترسیان نا ئەڵێ 0-0 دواتر بە پەنارتیات دەرەکرێ. حەزەکەین دووبارە نەوێتەوە چونکە ئەو جار لیانمان بردووە گوناحن. ئەی ئیسە بۆ لیان ئەترسی مادام با بێنەوە پێش. نا هەتا بەردەمان زایی بێ و تۆ بێ خۆشترە. چی بێ خۆشترە؟ هەتاوەکو بەردەمان لاواز بێ و ئەوا چۆڵ بێ خۆشترە. یانی ئێوە حەزەکەن ساحەکەتان بۆ پاکەوە بێ. خۆی پاکەوە بووە بەڵام پاکترەوە بێ خۆشە. دەی زۆر باشە دەستت خۆش بێ. برای بەڕێزی زۆر سوپاستان ئەکەم بە هین نەما یاریی کۆنەکان جەلە عەرەب و سەباح و. ئۆ باس ئەو سەردەمە زێڕی ناکەی ئەم یاریزانانەی کەرکوک جەلە عەرەب سەرەسینی. ئەهۆ جەلە عەرەب بەڵایەک و سەبەگەڕ بەڵاو. کاک سەباحش یاریزانێکی زۆر زۆر باش بوو بەڕاستی. سەباح لە کەلار قودس شێت خوا. کاک خەلیل هەر هەمیشە کەرکوک یاریزانی زۆر گەورەی تۆپی پێی هەبووە. وەڵایی ڕاستی ئەو کاتی ساڵ 95 تا 2003 بەڕاستی ئێمە لە کەرکوک فێر فێر شت بووین. ئێمە کەرکوک و گەرمیان کەرکوک و کەلار دوانەیەکی دانەبڕاون هەمیشە ئەزیزن ئێمە شانازی بە گەرمیانیەکانەوە ئەکەین. سوپاستان ئەکەم برای بەڕێزی ئێمەش خۆمان جیاوە نەکرا لە ئێوە. سوپاس بۆ ئێوە ئەزیزی. برای بەڕێز زۆر سوپاستان ئەکەم. خۆشەویستی چاوەکەم نێرگز خان. نێرگز خان گوێت لێمانە؟ بەڵێ بەڵێ بەڵێ. چۆنی نێرگز خان باشی؟ زۆر سوپاس دەکەم. ئەرێ یاریەکان کوێ کوێ ئەمشەو؟ وەڵا نێرگز خان ئەمشەو پاراگوای یاری هەیە لەگەڵ فەڕەنسا. فەڕەنسا و کوێ؟ پاراگوای. پاراگوای. من ئەڵێم 2-1 بۆ پاراگوای. 2-1 بۆ کێ؟ 2-1 بۆ فەڕەنسا؟ بەڵێ بەڵێ. Okay دەست خۆش سپاس بۆ تۆ. سپاس بۆ تۆ. ئەمە دوا پەیوەندی بوو یان پەیوەندی تر هەیە؟ دوا پەیوەندی بوو. باشە لەبەرەوەی ئێستا یاریەکەی کەنەدا و مەغرب دەست پێکات بێگومان یاری نێوان ئەم دوو هەڵبژاردەیە یەکێ دەبێت لە قۆناخە یەکلاییکەرەوەکان لە مۆندیال هەڵبژاردەی مەغرب هەڵبژاردەیەکی زۆر زۆر گەورەی ئێستای جیهانی تۆپی پێیە و هەڵبژاردەی کەنەداش لە چوار یاری ڕابردووە بینیومانە هەڵبژاردەیەک بووە کە کۆڵی نەداوە خۆی بەدەستەوە نەداوە بۆیە ئەم یاریی مەغرب و کەنەدا یارییەکە بێ دڵنیام هەمووان چێژ لەو یارییە وەرەگرن لەبەر ئەوەی کە ئەم دوو هەڵبژاردەیە یارییان زۆر خێرا و بەهێزە و قۆناخەکانش یەکلاییکەرەوەیە ئیدی کاتی ئەوەیە بەڕاستی هیچ کات بە فیڕۆ نەدەین و هەوڵبدەن زۆرترین یاری بیبینن لەبەر ئەوەی یاری ئەم دوو هەڵبژاردەیە وەک باسم کرد دوو مەدرەسەی جیاوازی تۆپی پێی ئەمریکا لەگەڵ ئەفریقا ئێستا لە ئەفریقا چەند هەڵبژاردە ماوەتەوە؟ دوو هەڵبژاردە هەڵبژاردەی مسڕ لەگەڵ هەڵبژاردەی مەغرب بۆیە بە هیواین ململانێکان بەردەوام بێت بۆیە بە هیواین کە هەڵبژاردە ئەفریقیەکان لە قۆناخەکانی داهاتووی جامی جیهانیش ببینینەوە لەبەر ئەوەی هەڵبژاردەکانی ئەفریقای باشوور خاوەن توانا و جەستەیەکی ئەوەنە بەهێزن لە نێو یاریدا هەر حەز ئەکەی سەیری یاریەکانیان بکەی لەبەر ئەوەی ئەوەندە خێران بە تایبەت لە هێرشە هەڵگەڕاوەکانا توانای جەستەییان ئەوەندە بەهێزە چێژە بەخشن بە یاری بۆیە جوانەکانی تۆپی پێ ئەوەیە کە هەموو هەڵبژاردەی کیشوەرەکان لە قۆناخی داهاتووی جامی جیهانی ببینینەوە بە داخەوە تەنها کیشوەر کە هەر زوو گسکی لێدرا ئەویش کیشوەری ئاسیا بوو کە نوێنەرەکانی کیشوەری ئاسیا لە جامی جیهانی کرانە دەرەوە، ئێستا ڕکابەریە بەهێزەکە لە نێوان ئەوروپا و ئەمریکایە بە ئەمریکای باکوور و باشوورشەوە و دوو هەڵبژاردەی ئەفریقیشمان ماوە کە هەڵبژاردەکانی. مەغرب هەڵبژاردەی میسڕە، بێگومان هەڵبژاردەی مەغرب ئەمشەو لەگەڵ کەنەدا یەک دوو دەقیقەی ئیستا هاتوونەتە نێو یاریگاوە، یەک دوو دەقیقەی کە یاریەکە دەستپێکا و ئەرجەنتین لە قۆناغی داهاتوودا لەگەڵ هەڵبژاردەی میسڕ یاریەکات کە ئەمەش یەکێک دەبێت لە یاریە ماراسۆنیە بەهێزەکان کە هەمووان چاوەڕوان بن یەکێک لە یاریە پڕچێژەکان لە تۆپی پێ ببینین کە ئەرجەنتین لەگەڵ میسڕ بێ. ئەگەر پێتان وابێ ئەرجەنتین دەرفەتی بۆ ئاسان بووە لە یاریەکانی ڕابردوو ئیدی ململانێکە بەهێزترە، ئیدی کاتی ئەوەیە لەگەڵ میسڕ لەگەڵ فیرعەونەکانا یاری بکات کە ئەمە یاریەکی هەستیار و گرنگ دەبێت. بۆیە سێ وڵاتی میوانداری جامی جیهانی، ئەمریکا، کەنەدا، مەکسیک، هەرسێ هەڵبژاردەکە لە قۆناغی شانزەی جامی جیهانین، ئیدی نازانین لەمشەوەوە وڵاتە میواندارەکان لە مۆندیال دەمێننەوە یاخود out دەکرێن یاخود bye bye دەکەن، لەبەر ئەوەی قۆناغەکە ئیدی قۆناغی شانزەیە، قۆناغێکە هەڵەکردن قبوڵ ناکا، قۆناغێکە. کاتی ئەوەیە بەرەو قۆناغی هەشتەم بڕۆن و زیاتر یاریەکان بەهێزتر ببێ و ئێستا جامی جیهانی لە قۆناغێکی زۆر زۆر بەهێزایە بەڵام قۆناغی هەشت و چوار ئیدی یاریەکان دەگات بە لوتکە ئێمە زۆر قسە ناکەین لەبەرەوەی چێژ لە یاریەکە وەرگرن کە ئێستا یاری مەغرب و کەنەدایە و دواترش بیرتان نەچێ سەعات دوانزە بینەری یاریەکەی فەڕەنسا و پارەگوای بن و سبەینێ و لە هەمان کاتدا ئێمە بە دیداری ئێوەی ئەزیز شاد دەبینەوە بەخوای گەورەتان ئەسپێرین چێژ لە یاریەکانی مۆندیال وەرگرن.